بۆچی ڤاکسینی چوارەمی کۆرۆنا بۆ هەموو کەسێک پێشنیار ناکرێت؟ چونکە لە ئێستادا پاش سێمین ڤاکسینی کاریگەری پاراستن لە دژی نەخۆشی جددی و مردن زۆر باشە بۆ کەسانی بەساڵە چوون. ئێمە بەدڵنیاییەوە چاودێری پەرسەندی دۆخی پەتاکە و گەشەپێدانی کاریگەری و پاراستنی ڤاکسینەکە دەکەین ووە ئامادە دەبین بۆ گۆڕینی پێشنیارەکان ئەگەر بۆ نمونە هۆکارەکانمان پێببەخشن. بۆیە ژەمە پێکوتەی چوارەم پێشنیار دەکرێت بۆ ئەو کەسانەی کە تەمەنیان 80 ساڵ بەسەرەوەیە و بۆ ئەو کەسانەش کە توانای بەرگری جەستەیان زۆر لاوازە، ئەوان ڕاستەوخۆ لە پاش سێمین ڤاکسین وەکو گەنجان و کەسانی تەندروست پارێزراو نابن. بۆیە ئەم بۆ ئەم کەسانە ژەمی چوارەمی پێکوتەکە پێشنیار دەکرێت.